لە ئێستادا توانیمانە لە نەخۆشخانەی قەڵا کە ژووری تاقیگەیتیانە بوو بۆ فەحسی خوێنەوەمانە زۆربەی فەحسەکان ئەهێنرێتەوە بۆ نەخۆشخانەی گشتی کەلار ئێمە توانیمان ئەوە کە بەر بکەین و لە ناو نەخۆشخانەی قەڵا ژووری تاقیکردنەوەی خوێنەکانیش دابنین و لە ئێستادا هەوڵمان داوە کە ساڵی عملیات هەوڵی نەشتەگەری ناو نەخۆشخانەی گشتی کەلار کە ماوەیەکی زۆرە نزیکەی 5 بۆ 6 مانگە بێ داخراوە دەستمان کردووە بە ڕێخستنەوەی پاکردنەوەی و لەم هەفتە دوو هەفتەی داهاتووە ئینشاءڵڵا کرێتەوە و لەگەڵ ئەوە شایەکە لە ئیشەکانمان ئەوەیە هەوڵەدەین کە دەرمانی مزمینە درێژخایەنەکان کە لە ئێستادا نزیکەی بۆ 6 مانگە چێ ئەویش لە ناو نەخۆشخانەکەمانە نییە و کە هاوکاریەکی زۆری هاوڵاتیانی دەفەری گەرمیانیە کرد بەڵام لە ئێستادا لە هەوڵی ئەوین کە دەرمانی درێژخایەنەکانیش بخێنە ناو نەخۆشخانە و لەگەڵ ئەوەشا نزیکەی مانگێک شابێت ئێمە ئستشارەکانمان کردووەتەوە و نزیکەی 200 بۆ 300 نەخۆش ڕۆژانە بێنرێت.